هاوڕێیان دەنگ هەیە؟ ببورن دەنگ باشە؟ سڵاو هاوڕێیان نازانم دەنگ هەیە؟ سڵاوتان لێبێت هاوڕێیان ببورن کەمێک لە کاتی خۆمان دوا کەوتین بڕیار بوو 9:30 بێت هەندێک ئیشکالی بچووک هەبوو. سپاس بۆ ناوەندی ڕۆشنبیری هزر کە ئەم زنجیرە دایالۆگیان ڕێخستۆ بۆ کۆمەڵێک لەو هاوڕێیانە. بۆ من باسێکی تایبەت و جیاوازە بە نسبەت خۆمەوە، ئەویش پرس و باسی دنیای نووسینە زیاتر کە تایبەتمەندە زیاتر ڕاستی پەیوەندی نێوان خوێنەر و نووسەر و ئەگەرچی title ی کتێبەکە بە ناوی پۆڵ ڕیکۆر و پرسی گێڕانەوە، بەڵام دەکرێت لە دەرەوەی کتێبەکە کۆمەڵێک شت باس بکەین، چونکە کتێبەکە خۆی لە بازاڕدا هەیە، دەتوانرێت دەست بخرێت. ئەوەی بەلای منەوە جێی گرنگی پێدانە ئەوەیە کە پۆڵ ڕیکۆر و پرسی گێڕانەوە لە ناو پڕۆژەی ڕێگەدا وەکو نامیلکەیەک چاپ و بڵاو بووەتەوە کە مەبەستم بووە بە شێوازێکی زۆر کورت و چڕ کۆمەڵێک ئایدیا و تێگەیشتن دەربارەی پرسی تێکست و پرس و چەمکی نووسەر و چەمکی خوێنەر ڕوون بکەمەوە، هەڵبەت بە گەڕانەوە بۆ گەڕانەوەیەکی زۆرینە بۆ ئایدیاکانی پۆڵ ڕیکۆر و لە پاڵیشیدا گەڕانەوە بۆ هەریەک لە دنیابینی ڕۆڵان بارت. وتم ئامانج لێی ڕوونکردنەوەی کۆمەڵێک پرس و باسی وابەستەیە بە دنیای نووسین و بە دنیای تێکست. ئێمە هەڵ لەو ماوەدا لە دەرەوەی کتێبەکەش کۆمەڵێک باسی دیکە هەر وابەستە بەو پرس و باسە بکەین. پرسی تێکست پرسێکی گرنگە لە دنیای ئێمە کەمتر ئاوڕی لێدراوەتەوە یان با بڵێن کەمتر پرسیاری لێکراوە تێکست چییە؟ چونکە پرسیارێکی بنەڕەتیە لە ڕێی ئەو پرسیارە بەر کۆمەڵێک بابەت و کۆمەڵێک چەمکی دیکە دەکەوین و کۆمەڵێک چەمکی دیکە لە دەوری پرسیاری تێکست چییە هەیە چونکە کە باسی تێکست دەکەین یەکسەر دەکرێت دواتر باس لە چەمکی خوێنەر و هەروەها نووسەریش بکەین. لەو نێوانەدا ئێمە دەکرێ بەر پرس و باسی گێڕانەوە بکەوین، گێڕانەوە وەکو باسێکی گرنگ کە بەشی زۆری نامیلکەکە بۆ ئەو باسە تەرخان کراوە لە پرسی ئایا تێکست چییە، گێڕانەوە چییە، گێڕانەوە ناسی چییە، و لە پاڵ ئەوەدا پارادایمی تێکست و جۆرێک لە قسەکردن لەسەر خوێنەر و نووسەر. دەمەوێت لە تێکستەوە دەست پێ بکەم. پۆڵ ڕیکۆر باوەڕی وایە هێزی تێکست ڕاستەوخۆ دەمانگەڕێنێتەوە سەر خوێنەر یعنی تێکست تێکست خۆی وەکو پێکهاتەیەک ئەگەر هێزێکی هەبێت ئەو هێزە لە دەرەوە پێی دەبەخشرێت نەک لەلایەن خۆیەوە لە ناو خۆیدا ئەویش بە ئامادەبوونی بە ینی بە وجودی نووسە خوێنەر لە ڕێی خوێنەرەوە. تێکست بەها و گرنگی وەردەگرێت لە ڕوانگەی ڕیکۆرەوە. تێکست دا ئەگەر بە گشتی هەندێک سەر قسەی بچووک لەسەر تێکست بکەین، تێکست لە فۆڕمی دوو فۆرممان هەیە لە تێکست. ئەگەر بڵێین فۆرمێکی پێڵێن فۆرمی زارەکی، ئێمە کە قسەیەک دەکەین، و فۆرمی نازارەکی. ئێمە مەبەستمان لە فۆرمی نازارەکییە لە تێکست، یانی وەکو تێکست لە فۆرمی نازارەکی، چونکە کە گەیشتە گوترا فۆرمی زارەکی، تا جۆرێکە لە قسەکردن، لە گێڕانەوەی گێڕانەوە لە ڕێی زمانەوە، نەک لە فۆرمی داڕشتنێک، وەکو ئەوەی ڕیکۆر پێی وایە تێکست گۆڕانی دۆخی قسەیە بۆ فۆرمێک لە داڕشتن کە دواجار دەبێتە تێکست. لێرەوە ئێمە دەکرێ لەسەر ئەو پەیوەندیە کۆمەڵێک شت بڵێین، لەوانە گرنگی تێکست لە ناو پرۆسەی گێڕانەوەدا، گرنگی تێکست لە بەرامبەر خوێنەردا، گرنگی پەیوەندی نێوان خوێنەر و تێکست و گرنگی نێوان نووسەر و تێکست. ڕۆڵان بارت و ڕیکۆر و دریداش هەرسێکیان لەو خاڵەدا کۆکن کە تێکست کە لای نووسەر نەما ئیتر وەک ڕووبەرێکی سەربەخۆ مامەڵەی لەگەڵ دەکرێت، وەک ڕووبەرێک، وەکو قەوارەیەکی ئۆتۆنۆمی سەربەخۆ مامەڵەی لەگەڵ دەکرێت، چیتر ئەو لینکانەی کە نووسەر بە تێکستەکەیەوە گرێیان دەدا نامێنن. لێرەوە تێکست دەکەوێتە بەردەم دنیایەکی کراوە، ئەو دنیا کراوەیەی کە ڕیکۆر پێی وایە هەموو تێکستێک ڕووبەرێکی کراوەیە و بەردەوام خوێندنەوە و تێکستی دیکەی لێوە درێژ دەبێتەوە. ئەم تێگەیشتنە لە پاڵ تێگەیشتنەکەی دریدا و لە پاڵ تێگەیشتنەکەی بارت کە بە مەرجی نووسەر وامان تێدەگەیەنێ کە ئیتر تێکستەکە تێکستێکە لە بەردەمی خوێنەردایە و خوێنەر خۆی ئازادە بە چ جۆرە مانایەک ڕاڤەی تێکستەکە دەکات، لە چ ئاراستەیەکەوە مانا دەبەخشێتە تێکستەکە. بۆ ئێمە پەیوەندی پەیوەندی نێوان تێکست، نووسەر، خوێنەر پەیوەندییەکە بەردەوام لە گۆڕانکاریدایە، بەڵام ئەم گۆڕانکاریانە بنەمایەکیان هەیە. بنەماکە لەوەدایە یەکەم جار تێکست. وەکو گەڵاڵەیەک لای نووسەر دەمێنێتەوە. نووسەر خۆی لەگەڵ ئەو تێکستە دەژی، تایبەتمەندیەکانی، شوێن پەنجەکانی، ئایدیا و بیروڕاکانی لە ناو تێکستەکەدا لەگەڵ خۆیدا لە پەیوەندیدایە. ئەمە قۆناغی یەکەمی پرۆسەی دروستبوونی تێکستە لە نێوان پەیوەندی نێوان نووسەر و تێکست، تێکست وەکو قەوارەیەک. ئەم پەیوەندیە تا ماوەیەکی درێژ لەگەڵ نووسەرەکەدا دەمێنێتەوە. بەشێک لەو پەیوەندیە کە زۆر گرنگە باسی بکەین ئەوەیە کە نووسەر دەکرێت پێش ئەوەی تێکستەکە لە لای بڕوات و بگاتە دەستی خوێنەر خۆی ببێتە خوێنەری تێکستەکەی خۆی، یعنی قۆنا شتێک دروست بێ کە من لێرە لە کتێبەکە نام ناوە خوێنەری یەکەم. ئەو تێکستە کە لای نووسەرە و هێشتا بڵاو نەبووتەوە، ئەو تێکستە دەکرێ ناوی لێ بنێن تێکستێک کە لە فۆڕمی مادەیەکی خاودایە، هێشتا تەواو پێنەگەیوە و خوێنەری نووسەرەکە یەکەم کەسە کە تێکستەکە دەبینێت. با بڵێین خوێنەرێک لە ناخی نووسەر، لە ناخی هەر نووسەرێک دانیشتووە، خوێنەر، هەر خوێنەرێ، ئەو خوێنەرە یەکەم کەس تێکستەکە دەبینێت. ڕەزامەندی ئەو خوێنەرە گرنگە. ئەو خوێنەرە پێویستی بە پەروەردەکردنە، پێویستی بە ئاگاییە، پێویستی بە مەعریفەیە. یەعنی جیاوازی نووسەرێک کە ئاگایی کەمە، مەعریفەی کەمە، ڕاستەوخۆ پەیوەندیەکەی ڕاستەوانەیە لەگەڵ خوێنەرەکەی ناوەوەی خۆی، ئەوەی کە پێی دەڵێن کە با بڵێین خوێنەرەک هەیە لە ناوەوە تۆدا دانیشتووە، هەڵسەنگاندن و بڕیار دەدا و ڕازیت دەکات، خوێنەر ڕازی دەکات کە تێکستەکە بڵاو بکرێتەوە، تێکستەکە بچێتە بەردەستی خوێنەر. لێرە دەمەوێت ئاماژەیەکی کورت بۆ بدەم کە ئەو هەموو تێکستێک کە بڵاو دەکرێتەوە و کە هەڵەی زۆر تێدایە و پەلەی زۆر لێ دەکرێ، بەشی زۆری پەیوەندی بەو خوێنەرە ناوەکیەی نووسەرەوە هەیە کە ئاگایی کەمە، یان با بڵێین کە ئەزموونی کەمە، یان کە هێشتا بەو شێوەیە دانەمەزراوە کە تێکستەکە پێویستی بەوە بێ ڕەزامەندی ئەو خوێنەرەی ناو نووسەر بەدەست بێنێت. یانی یەکێک لە گرفتەکانی تێکستی کرچ و کاڵ، ئەو تێکستێک کە دەگاتە خوێنەر و هەندێک خەڵک پێیان وایە بە جۆرێک لە جۆرەکان پەلەی تێدا کرایە یان بە جۆرێک لە جۆرەکان ئیشکالی تێدایە، ئەوە پەیوەندی بە بەو خوێنەرەوە هەیە کە لە ناوەوەی نووسەر دانیشتووە و زۆر بێباکانە ڕەزامەندی داوە کە تێکستەکە بڵاو بێتەوە. بەڕاستی وەکو وتمان ئەمە پرۆسەیەکی درێژخایەنە، باسەکە پەیوەندی بە ئاگایی، بە ئەزموون، بە ئەندێشە، بە خەیاڵ و بیرکردنەوەی نووسەرەوە هەیە تا چەند ئەو خوێنەرەی ناوەوەی خۆی پێگەیاندووە، تا چەند ئەو خوێنەرەی ناوەوەی خۆی گەیاندۆتە ئاستێک کە بە ئاسانی ڕەزامەندی لەسەر تێکست نەدات یەکسەر بچێتە بازاڕ و بڵاو بکرێتەوە. یعنی ئەمە خاڵێکی گرنگە کە لە ڕێگەی تێگەیشتنەکانی ڕیکۆرەوە هەست بەوە دەکەین کە خوێ نووسەر ئەو تێکستەی کە دەیداتە بڵاوی دەکاتەوە و لێی دادەبڕێ، لە نووسەر دادەبڕێ، ئەو بەرزی و نزمیەی تێدایە، بەرزی و نزمیەکەش پەیوەندی بە خودی نووسەرەکەوە هەیە. بەڵام کاتێک نووسەرێک ئاگاییەکی باشی هەیە و ئاگای لە تیۆرەکانە، ئاگای لە ڕێچکەی بەرەو پێشچوون و مێژووی نووسین و فکر هەیە، بە تایبەتی فکر زۆر زۆر گرنگە بۆ ئەوەی خوێنەر ڕەزامەندی خوێنەری یەکەم بتوانێ ڕەزامەندی نووسەرەکە وەربگرێت دەربارەی تێکستەکە بۆی بڵاو بکرێتەوە یان بڵاو نەکرێتەوە. یعنی هەموو ئەو نووسەرانەی کە قاڵ بوونەتەوە ئەزمونێکی زۆریان هەیە، هەست دەکەی باشتر یان با بڵێن ئەوانەی پەیوەندی و لینکێکیان هەیە لەگەڵ دنیای مەعریفەدا ڕۆنتر دەتوانن ئەو پەیوەندیە پەرە پێ بدەن کە لە نێوان نووسەر و خوێنەری یەکەمی ناو نووسەرەکە هەیە. واتە پەیوەندیەکە دەکرێت ئاوا لێ بکەین: تێکست، خوێنەری یەکەم، خوێنەری یەکەم، ینی تێکست، نووسەر، sorry، نووسەر، خوێنەری یەکەم، تێکست، خوێنەر. یعنی چوار مەرحلەیە. لەو چوار مەرحلەیە خوێنەر دواکەسە کە. تێکستەکەی دەکەوێتە دەست، کە تێکستەکەشی کەتە دەست لای واتە بڵاو کرایەوە تێکستەکە، ئیتر ئەوە ئەو لینکانە دەپچڕێن کە لە نێوان خوێنەری یەکەم و خوێنەری دووەمدا هەیە کە ناوی لێبنێ خوێنەری دووەم، ئەو خوێنەرەیە کە لە کاتی بڵاوبوونەوەی تێکستدا تێکستێک دەخوێنێتەوە. واتە پەیوەندی نێوان نووسەر تێکست خوێنەری یەکەم، نووسەر تێکست خوێنەری یەکەم پەیوەندیەکی درێژمەودا و تایبەت و لۆکاڵگە لە ناو خودی نووسەرەکەدا. خوێنەر خاڵی کۆتایی ئەو پەیوەندیە، یان با بڵێین وێزگەی کۆتایی ئەو پرۆسەیە کە پێیدا دەڕوا و تێکستێک بڵاو دەبێتەوە. ئەگەر ئەمە سەتایەکی کورت بێ، هەڵبەت ئەمە بۆ گێڕانەوەش ڕاستە، یعنی لە گێڕانەوەدا بە هەمان شێوە کاتێک کەسێک لە ڕێی narrating ەوە ڕووداوێک دەگێڕێتەوە، یەکەم جار خۆی دەیبیستێ، یەکەم جار خۆی بەر تێکستەکە، بەر نەسەکە دەکەوێت، بەر ئەو دەنگانە دەکەوێت، بەر ئەو ڕستانە دەکەوێت. چونکە ڕیکۆر لە شوێنێک دەڵێت ئەو چارەسەرانەی کە بۆ نەخۆشەکان بەکاردەهات کە بۆ ئەوەی قسە بکەن، هەر یەکە لە فرۆید و یۆنگ ئەوانە کە بەکاریان هێنا کە لە ڕێی قسەکردن و گێڕانەوە چارەسەری کۆمەڵێک نەخۆشی زهنی ئینسان بکەن، ناوە ئینسان بکەن، بە تایبەتی ئەوانەی کێشەی دەرونیان هەبوو. ئەو کەسە کە ڕووداوەکە دەگێڕێتەوە بۆ خۆی دەگێڕێتەوە، کەسێک هەیە لە ناو خۆیدا گوێی لێ دەگرێ، ئاگای لە دەرەوە نییە، ڕووداوەکە دەگێڕێتەوە، هێندەی خۆی ئاگای لە ڕووداوەکەیە، ئەوەی دەرەوە گرنگ نییە، ئەوەی لە تەنیشتی دانیشتە گوێی لێ دەگرێ. بۆیە هاوشێوەی خوێنەری یەکەم کە لە ناو نووسەر دانیشتووە، بیسەری یەکەمیش هەیە لە ناو نووسەر دانیشتووە، هەم لەم شتانەی کە وەری دەگرێ، هەم لەو شتانەی کە خۆی دەیگێڕێتەوە. ئەمەش حاڵەتێکە هاوشێوەی پرۆسەی نووسین لە ناو گێڕانەوەدا گرنگی زۆری هەیە، یعنی بەشی زۆری ئەو حاڵەتانەی کە تووشی ئەو کەسانی کە تووشی تراوما دەبن، یعنی یان با بڵێن ئەو کەسانەی کە لە هۆلۆکۆست ڕزگاریان بوو، یان ئێمە با بڵێن ئەوانەی لە کیمیاباران و لە هەڵەبجە و لە ئەنفال و کۆڕە و ئەوانە، ینی تووشی زەبری هێدمەی دەروونی بوونە، ئەوانە کاتێک دێ لە ڕووی دەروونیەوە مامەڵەیان لەگەڵ دەکرێ، لە ڕووی دەروونیەوە چارەسەر وەردەگرن، ئەوەی پێڵێن therapy. ئەو چارەسەریە بە ڕێی قسەکردن، لە ڕێی قسەکردن ئەوانە وەکو هەڵدانە دەرەوەی ئازار وایە، وەکو هەڵدانە دەرەوەی نەخۆشیەکە وایە. ئەو هەڵدانە دەرەوەی چۆنە؟ کاتێک کەسەکە ئەو ڕووداوە دەگێڕێتەوە کە لە ناخی داماوەتەوە و گیرساوەتەوە، لە ناویدا گرێ خواردووە و دووبارە بۆتەوە ماوەتەوە، بووەتە هۆی ئەوەی کە تووشی جۆرێک لە نائارامی دەرونی بی. ئەو نائارامیە دەرونیە بەڕاستی بۆتە سەبەبی نەخۆشیەکە، بەپێی ئەوەی کە وەکو چارەسەرێک کە زوو بەکارهێنراوە لە ڕێی گێڕانەوەوە و دواجار هەر ئەم گێڕانەوانە، هەر ئەم نەریتە پەرەی ینی پەلی هاویشتووە بۆ ناو مەسلەی سینەما و مەسلەی ڕۆمان و چیرۆک و شعریش، ئەدەبیات بەگشتی. ئێمە ئێستا ئەکرێ لێرە قسە لەسەر گێڕانەوە بکەین، با بڵێن وەکو ئەوەی کە کتێبەکە بە ناوی پۆڵ ڕیکۆر و پرسی گێڕانەوەیە. کتێبەکە خۆی وەکو وتم ئەمە سەرەتایەکی کورت بوو با بڵێن لەسەر پرسی تێکست و نووسەر و خوێنەر. گێڕانەوە گرنگێکی زۆری هەیە و لەناو گێڕانەوەدا ئێمە بەر کۆمەڵێک پانتایی دەکەوین. گێڕانەوە دەکرێت هەر یەکێک لە ناو مێژوودا هەبێ، لە ناو ڕۆمان و چیرۆک و کۆی ئەو ژانرەکان، تەنانەت لە ناو شعریشدا گێڕانەوە خۆی هەیە. ئەو پرۆسەی گێڕانەوەیە، گێڕانەوەی ئەدەبی بەچی جیا دەکرێتەوە لە گێڕانەوەی نائەدەبی؟ لە ڕێگەی پلۆتەوە، یعنی گرێچنی، ئەو گرێچنیە کە هەیە. بۆ نمونە ئێمە چۆن تێکستێکی گێڕانەوەیەکی ئەدەبی جیا بکەین و لە گێڕانەوەیەکی نائەدەبی، ئەوەیە کە پۆڵ ڕیکۆر پێی وایە ڕەگەزی گرێچنی تێدایە گێڕانەوە. ئەو ڕەگەزە گرێچنیە وا دەکات کە خوێنەر خۆی بچێتە ناو ڕووداوەکان. تەبعەن شێوازی گێڕانەوە شێوازی گێڕانەوە یعنی دەستپێکمان هەیە با بڵێن وەکو دەستپێک یا سەرەتامان هەیە دەستپێکردنمان هەیە دروستکردنمان هەیە دروستکردن و یان دروستکردن ململانێ ئەنجام لە هەموو تێکستێکی گێڕانەوەدا ئەوانە هەیە یان با بڵێن ناساندن ململانێ ئەنجام ئەوە ناس ینی تقریبا فۆرمی گێڕانەوە فۆرمێکە لە شێوەی ژیانی ئینسان وەکو ئەوەی کە لە سەرەتادا ئینسانێک وەکو تاک دروست دەبێت، جۆرێک لە خۆناساندن، جۆرێک لە دروستبوون لە کەسایەتی لە کارەکتەر، پاشان ململانێ لە ڕێگەی تێگەیشتن و مەعریفە و بیرکردنەوە و زانین، چۆن لە ڕێی ئەو فۆرمانەوە خەریکی پرۆسەی زانینە، خەریکی پرۆسەی بەرکەوتنیەتی بە دنیا. لە کۆتاییشدا ئەنجام وەکو بڵێین ئەوە کۆتایی پیربوون و تەمەن مردنە. ئەم شێوە کرۆنۆلۆجیە لە سەردەمێک لە سەردەمەکاندا گرنگیەکی زۆری هەبوو و ئەو شێوازە بۆ کە تێکستی گێڕانەوەی پێنووسراوە، ئەفسانەکانی پێنووسراوە، حکایەتی پێنووسراوە، چیرۆکی میلی و چیرۆکی فۆلکلۆری پێنووسراوە، هەموو ئەوانە لە فۆڕمی گێڕانەوەی ئەوەی پێڵێن کرۆنۆلۆجی ئەمەی سەرەتا و ناوەڕاست و کۆتایی، بەڵام بە شێوازی جیاوازەوە flexibility تێدا لە بینی شێوازێک بۆ شێوازێکی تر. خۆی ئەم جۆرە گێڕانەوەیە شێوازی گۆڕانکاری بەسەردا هاتیە، ئەو گۆڕانکاریانەی کە بەسەری دەهاتە پۆل ڕیکۆر هاتیە لینکی دروست کردیە لە نێوان گێڕانەوەی مێژوویی لەگەڵ گێڕانەوەی ئەدەبی. لە هەر سێ کتێبەکەیدا لە کات و گێڕانەوە کە سێ بەرگە بە تایبەتی لە بەرگی سێیەمدا هاتیە سەر سێ ڕۆمانی وەرگرتیە، ئەو سێ ڕۆمانە هەریەک ڕۆمانەکانی تۆماس مان و ڤێرجینیا وۆڵف و مارسل پرۆست، لە سێ ڕۆمانی گەورەی جیهانی هێنایتی لەناو ئەو پرۆسەیەدا گێڕانەوە مێژووییەکە بەراوردی کردیە بە خودی مێژوو. ئایا لەناو مێژووشدا پرۆسەی گێڕانەوە هەیە؟ بەڵێ پرۆسەی گێڕانەوە هەیە لەناو مێژوودا. ئەگەر ڕیکۆر خۆی لە وتاری لە تێکستەوە بۆ کردار دەڵێ ئەگەر ئێمە پرۆسەی گێڕانەوە لە ناو مێژوودا دەربێنین، پرۆسەی با بڵێین گرێچنی کە وەکو وتم لە ناو گێڕانەوەدا دەربێنین، مێژوو دەگۆڕێ بۆ زانستێکی ڕووت. بەڵام ڕیکۆر پێی وایە ئەو پەیوەندیە ئەوەی جیایان دەکاتەوە زمانە. زمان تێکستێکی گێڕانەوەی ئەدەبی لەگەڵ تێکستێکی گێڕانەوەی non-fiction یان بە بڵێن نائەدەبی لێک جیا دەکاتەوە. ئەو زمانە کە پێک دێت لە کۆمەڵێک مێتافۆر، کۆمەڵێک خوازە، گرنگیی زۆری هەیە. زمان بەردەوام پانتاییەک دروست دەکا کە ئەو پانتاییە پانتایی دیکەی لێ دەبێتەوە. مانایەکت پێ دەبەخشێ، مانایەک تۆ دەیبینی، مانایەکی تر جێ دەمێنێ. یانی لە ڕێی زمانەوە ئێمە ناگەینە کۆتا خوێندنەوە. ئەوەی دریدا پێی ئەڵێ هیچ خوێندنەوەیەک دوا خوێندنەوە نییە، تەنانەت خوێندنەوەکەی نووسەر خۆشی. با بڵێین من ئێستا ئەگەر خوێندنەوەیەک بۆ ئەو تێکستەی خۆم بکەم کە خۆم نووسیومە، دوا خوێندنەوە نییە، چونکە ڕەنگە دوای من خەڵکی تر بێت لەسەر تێکستەکە قسە بکات، یان با بڵێین بە شێوازێکی دیکە بە شێوازی خۆی لەبارەی تێکستەکەەوە قسە بکات. بەڕاستی ئەوەی پۆل ڕیکۆر لەربارەی ئەو سێ ڕۆمانە هێناویەتی لە کات و گێڕانەوەدا ئیشی لەسەر کردو تحقیقی کردووە، وردەکاری زۆری تێدا هەڵهێنجاوە کە پەیوەندیەکانی نێوان تێکستی گێڕانەوە. گێڕانەوە لای ڕیکۆر ئەوەی کە گرنگیەکی زۆری هەبێت پەیوەندی بە تێکستە دینیەکانەوەیە، گێڕانەوە لە ناو تێکستە دینیەکاندا تا چەندین ساڵ و چەند سەدەیەک تێکستی زاڵ بوون، ئەو تێکستانە بوون کە یەک خوێندنەوەیان هەڵەگرت، پێیان وابوو ئەمە کۆتا ڕاڤەیە، کۆتا ڕاڤە نییە، ڕیکۆر هاتوو ئیش لەسەرەوە کە ئەمە بۆ تێکستە ئاینیەکانیش نەچووە سەر کە بە یەک فۆرم و قاڵب مانا پێشکەشی خوێنەر بکەن، نەخێر لە ڕێی تێکستی ئینجیلەوە، لە ڕێی گێڕانەوەکانی ناو ئینجیلەوە هاتووە وردەکاری ئەوە دەخاتە ڕوو کە هەموو ئەو گێڕانەوانە دیوی دیکەی مانایان هەیە، ڕاڤەیان هەیە، مانای دیکە دەبەخشن. ئەم. ئەم ڕاڤەکردنە کە هەڵبەت هی خۆی نییە، لە نوێی هاتبێت ئیشی لەسەر کردبێت. پۆڵ ڕیکۆر یەکێکە لەوانەی لە هەر فکرێک نزیک پێ بوو بێتەوە فراوانی کردووە، لە هەر فکرێک نزیک بێتەوە ئیزافەی هەبووە. هاتووە بۆ نمونە هەموو ئەو شتانەی ئەمە مۆدلێکی ئیشکردنە، تۆ دێیت پشت بە بەو مەعریفەیە بەشی کە لە پێش خۆتدا هەبووە. بارت چی وتووە، نیتشە چی وتووە، ڕیکۆر چی وتووە، ولیەم دێلتای چی وتووە کە زۆر بەکاری هێناوە، شلایماخەر بۆ هەرمۆتیکا چۆن قسەیان کردووە. هەموو ئەوانە لای ڕیکۆر بوونەتە با بڵێین وەسیلەیەک بۆ ئەوی بێت ماناکانی خۆی دەربارەی گێڕانەوە ڕوون بکاتەوە. هەڵبەت وردەکاری زۆر هەیە دەربارەی ئەو سێ کتێبی کە باڵین کات و گێڕانەوە کە ئێستا برین پێویست ناکە ئێمە بچینە ناو تەفاسیلەنەوە، بەڵام لە باسی گرنگی گێڕانەوەدا دێینە ناو گرنگی خەیاڵ، پەیوەندی خەیاڵ و گێڕانەوە. ئەو پەیوەندیە کە ڕۆماننووس بنەماکانی خۆی لەسەر دادەمەزرێنێ، دایدەبڕێ لە واقع، دایدەبڕێ لەو حەقیقەتەی کە وەکو خۆی بینووسێتەوە. ڕیکۆر پشتگیریەکی بێ ئەندازەی هێزی خەیاڵکردن دەکا. هەر خەیاڵ بووە وای کردووە کە هێرمۆنتیکا دروست بێ، هەر خەیاڵ بووە وای کردووە کە هاوڕێیان دەنگ هەیە؟ لێرەوە ببورن، لێرەوە زۆر بە کورتی دەکرێت باس لە هەندێک گرفتی خۆماڵی بکەین، بیبەستینەوە بە دنیای کوردی خۆمانەوە. ڕۆمان و چیرۆکی کوردی یان تێکستی کوردی، تێکستی ئەدەبی کوردی کە دەمەوێت زیاتر لەو چەند دەقەیە باس لەو کەم کە تێکستی ئێمە، تێکستێکی با بڵێن تێکستی ئەدەبی ئێمە یان با بڵێن ئەوەی کە ئێمە ئێستا بەری دەکەوین، ئەو تێکستانن کە زیاتر کاریگەرن بە پرۆسەی وەرگێڕان. با بڵێن شتێک نی کە ئەو دنیای کە ئێستا ئێمە لەگەڵیداین بە فراوانی بەر دنیای شەپۆلی وەرگێڕان کەوتوین، بەڵام لە پاڵ ئەوەدا دنیای وەرگێڕان دنیایەکی زۆر با بڵێین random ە، هەڕەمەکییە، چوارچێوەیەک نییە کە ئێمە تێکستی کلاسیک و تێکستی مۆدێرن و تێکستی با بڵێین هاوچەرخ بەجیا بە فۆڕم بۆ خوێنەرێک کە تازە دەست پێ دەکات، کە بۆ خوێنەرێک کە تازە دەیەوێ بێتە ناو دنیای نووسین ئەو ئاسانکاری هەبێ، بەڵکو ڕاستەوخۆ بەر کۆمەڵێک تێکست دەکەوێت. ئەو تێکستانە تێکەڵەیەکن، یعنی بە تایبەتی لە ڕۆمان و چیرۆک کاتێک کە خوێنەری ئێمە لە نێوان فۆلکلۆر و یعنی گێڕانەوەی فۆلکلۆر و گێڕانەوەی میللی و گێڕانەوەی هونەری کە ئەمەی کە پشت بە خەیاڵ و دیدگای هونەری دەبەستێت بۆ کە ڕۆمانە، تێکەڵیەک هەیە لەو سێ جۆرەی گێڕانەوەدا. ئەمەش وای کردووە کە تێکستی ئێمە هەتا ئێستا بە تەواوی ئەو پانتاییە باش و بناغە ئەساسەی نەبێت کە لە دنیادا هەیە، بە تایبەتی تێکستی گێڕانەوە، چونکە هێشتا ئەو ژانرانە زۆر بە ڕوونی لێک جیا نەکراونەتەوە و زۆر بە ڕوونی ئیشی بۆ نەکراوە. تەنانەت ئێمە وەشانخانەکان، من وەکوتم، کاتێک کە پرۆسەی وەرگێڕان دەکەن، یعنی کتێبی وەرگێڕان بڵاو دەکەنەوە، ئەو کتێبانە بە هەڕەمەکییە. لە ناکاو کتێبێکی هاوچەرخ، ڕۆمانێکی هاوچەرخ چاپەکات، لە پاڵیدا ڕۆمانێکی کلاسیک چاپەکات. یعنی ئەم تێکەڵیە بۆ خوێنەرێک کە تازە دەیەوێت بێتە ناو دنیای خوێندنەوە نووسین جۆرێک لەسەر لێ شێواوی دروست کردووە. ئەم سەر لێ شێواویە بەڕاستی کاریگەری هەیە لەسەر کۆی چوارچێوەی دنیای خوێندنەوە و نووسینی ئێمە. خاڵێکی تری باسەکەم ئەمەوێ بیبەستمەوە بە مەسلەی زمانەوە. زمان ئیشکال و تێگەیشتنی زۆری بۆ کۆمەڵک گەنج دروست کردووە، کۆمەڵک خەڵک کە ئەیانەوێ بێنە ناو دنیای نووسین. ئەوەش کە ئەڵێن ئەم زمانە هێشتا. ماویەتی ئەم زمانە کێشەی دەربڕینی هەیە، ئەمە لە ڕووی خاڵبەندی و ڕێنووس و کۆمەڵێک گرفت هەیە کە لێرە پۆڵ ڕیکۆریش بە هەمان شێوە باس لە گرنگی بابەتی زمانەکە بەڵام دوور لەو وردەکاریانە بەڵکو باسەکە دەبەستێتەوە بە هونەری بوونی زمان. هونەری بوونی زمان واتە تۆ دێیت تێکستێکی ئەدەبی دەنووسی، لە ناو تێکستی ئەدەبیدا وردەکاری ژانرە ئەدەبیەکان با بڵێن ئەو وردەکاریە ئەبێ ئاگاییت هەبێ ئاگایت هەبێ لە بەکارهێنانیان. یعنی کێشەی ئێمە کە لەگەڵ تێکستێکی گەنجێک بەراوردەکەی بەریەک تێکەڵگەبین و لێی ڕازینین ڕەنگە هێندە پەیوەندی بە زمانەوە نەبێ، بەڵام ئێمە وا دەریەبڕین کە کێشەی زمانە لە کاتێکدا ئەمە کێشەی دەربڕینە، کێشەی دروستکردنی مێتافۆڕە، کێشەی دروستکردنی فەزایە، کێشەی دروستکردنی ڕووداوە، هەموو ئەوانە گرفتن لەسەر ئەساسی ئەوەی کە کێشە بۆ مانا دروست دەکەن. هەر کاتێک کێشە بۆ مانا دروستکرا ئیتر تێکستەکە کەوێت حاڵەتێکی لەرز یا با بڵێین جۆرێک لە ناجێگیری بە تێکستەکەوە دروست دەبێ. ئیتر ئەمانە لای ئێمە هەمووی کۆکراوەتەوە لە فۆڕمی زماندا کە لە کاتێکدا زمان هەرچۆنێک ئێمە بەری بکەوین دەتوانین بایی ئەوە مانا هەڵبێنجین، دەتوانین بایی ئەوە مانا دروست بکەین. لێرەوە دەکرێ بەڕاستی تێکستی گەنج ئەوانەی کە دەست بە نووسینی ڕۆمان دەکەن، دەست بە نووسینی ئەدەبیات دەکەن، هەوڵبدەن لە ڕوانگەی هونەرییەوە بتوانن زمان بەرەو پێش بەرن، چۆن مێتافۆڕ، چۆن پاڕادۆکس، چۆن دەربڕین لە ناو نووسیندا فۆڕم وەربگرێ، نەک بەو شێوازە وردەی کە پێت وابێ هەموو کۆی نووسین بریتییە لە ڕێنووس و خاڵبەندی. بێگومان ئەوە گرنگە، بێگومان کاریگەری زۆری هەیە، بەڵام لە پاڵ ئەوەشدا تۆ ئەگەر ڕێنووس و خاڵبەندیشت هەبێ بەڵام تێکستەکەت گێڕانەوەیەکی هونەری نەبێ، گێڕانەوەیەکی ئەدەبی نەبێ، لەوانەیە بەو شێوازە جێگە نەگرێت. من نازانم لایڤەکە چەند بووە جێی ڕەزامەندیەوە بەس ببورن کەمتر هەستم کرد دەنگ و سەوت نازانم بە هەر حاڵ هەرچۆنێک بێت لێرەوە کۆتایی پێدێنم ئەگەر پرسیارێک شتێکتان هەبێت سوپاستان دەکەم و من زیاتر کات ناگرم زۆر سپاس.